ئازیزانمان گرفتە تەندروستەکان زۆرن یەکێک لەو گرفتە تەندروستیانە بریتین لە سڕبوونی دەست و پێیەکان و زۆر جار سڕبوونی دەست و پێیەکان بەهۆی نەخۆشیەکی دیکەوە لە کەسەکاندا دەردەکەوێت یاخود لەوانەیە سڕبوونی دەست و پێیەکان هەندێک جار نیشانەیەک بێت بۆ نەخۆشیەک یاخود زۆر جار بەهۆی بابەتێکی تەندروستی ترسناکەوە دەست و پێیەکانمان سڕ ببن بزانین ئایا هۆکارەکانی سڕبوونی دەست و پێیەکان چیە یاخود دەست و پێیەکان بەجیا سڕ دەبن یاخود مەرجە کە لایەکی جەستەمان سڕ بوو لە کەی دیکەشی لەگەڵیدا سڕ بە چکە زۆر جار هەیە دەوترێت کە لایەکی جەستە سڕ دەبێت نیشانەیە بۆ جۆرێک لە نەخۆشی و ڕوونکردنەوەی زیاتر لەسەر ئەم بابەتە دەدەین بزانین ئایا سڕبوونی دەست و پێیەکان زیاتر لە چ تەمەنێکدا و لە چ قۆناغێکی ژیاندا دووچاری کەسەکان دەبێتەوە و بزانین گرنگترین فاکتەر و هۆکارەکانی ئەم نەخۆشیە چین گفتوگۆ دەکەین لەسەر ئەم بابەتە و زانیاری وردتر لەسەر ئەم بابەتە دەخەینە ڕوو بە میوانداری دکتۆر ڕزگار حامید عەبدول پسپۆڕی نەخۆشیەکانی مشک و دەمار کە لە سەدۆ لەگەڵماندا زۆر بەخێر بێی کاک دکتۆر. زۆر سپاس بۆ ئێوە بۆ سپاس بۆ میوانداریان. زۆر ئامادەبوونت. سپاس بۆ ئێوە زۆر سپاس. کاک دکتۆر با بزانین سڕبوون چییە و چۆن پێناسە دەکرێت لە زانستی پزیشکیدا؟ پێش ئەوەی بێمە سەر باسی سڕبوون چییە ئەبێ یەکەم جارێ بزانین هەستەوەری بەشەر ئەم شتکەی کە پێوترێ sensory system چۆن ڕێگەخرێ لە مرۆڤە پرۆسەی دەمارە ڕاگەیاندنی هەستەوەرەکان زۆر زۆر ئاڵۆزە هەر لە پێستەوە دەست پێکە و لە ماسولکە و بەستەرەکان و دەست پێکا لێرە کە کۆمەڵێک وەرگرمان هەیە ئەم کۆمەڵە وەرگرانە هەریەکەیان بەرپرسن لە جۆرێک لە جۆرەکانی هەستکردن ئەگەر بە شێوەیەکی گشتی باسیکەین هەر دەستلیانێکی ئەتیادیەگە تەچێکی بەسیت بێ تاوەکو قوڵتر بێت تاوەکو ئەوەی کە بگاتە کەسەکە هەست بە ماسولکەیە بکە ئەمە سێ جۆر هەستەوەرمان هەیە و هەر سێ جۆر وەرگری تایبەتی خۆی هەیە ئەجا با بینە سەر ئەوەی کە کەسێک هەست بە ئازار بکە ئازارەکە ئازارێکی سەحیە یا ئازارێکی قوڵە ئەمیش دوو جۆر وەرگری خۆی هەیە هەستکردن بە بە زەختکردنێ لە ماسولکەیەک ئەمیش بە هەمان شێوە وەرگری خۆی هەیە هەستکردن بە گەرمی و ساردی جا گەرمی و ساردیەکە بە پێی پلەکانی خۆیان هەرێکیان هەستەوەری خۆیان هەیە و وەرگری خۆیان هەیە بەپێی ئەم وەرگرانە دەمارە ڕاگەیاندنی بەشەر لە پەلەکان و دەست پێکا تاوەکو ئەچێتە سەر ئێمە پێڵێن individual nerve ینی هەر تۆ مەسەلەن ئەگەر بەری دەست حسێب بکەین ئەم بەشەی بەری دەست تۆ مەفروز یەکەم جار گەرمیەک بەردەستەیەکەیە ئەم گەرمیە وەرگرێک وەریەگرێک کە پێوترێ free nerve ending ی پێڵێن ئەم دەمارە وردانە وردە وردە بن بە دەمارێکی گەورەتر لە خۆیان تاوەکو ئەچنە ناو دەمارێکەوە کە بەرپرسە و دەمارێکی بینراوە و ئەڕوا بۆ لەو پەلەوە ئەچێ بۆ کوێ ئەچێ بۆ بەشێک کە پێوترێ plexus ئەگە بە شێوەیەکی گشتی لە بەشی سەرەوەی جسم باسی بکەین plexus ەکان چی وەکو تۆڕەیەک وان لە ملەوەیەنە دەرەوە کە کۆمەڵێک root ن کۆمەڵێک ڕەگی دەمارن کۆبنە و شەبەکەیەک دروست دەکەن دوای ئەوەی کە plexus مان تێپەڕان ئەچنە بەشی پشتەوەی نوخاعی شەوکی ئینجا لێیەوە بەپێی ئەو جۆری ئیحساسێک کە ئێمە هەمانە ئەڕوات بۆ کوێ بۆ مێشک لە مێشکیشا بە سێ شوێنی سەرەکیا تێپەڕە یەکیان ڕەگی مێشکە کە بە medulla ئەچێتە سەرەوە ئەجا چێتە شوێنێکی ترو کە پێوترێت thalamus بە هەمان شێوە جارێکی تر ئەمە process دەکرێت و چێتە بەشێکی تری مێشکەوە کە پێوترێت cerebral cortex کە بەرپرسە لەو شوێنی مێشک و لە مێشکیشا ئەم بە شێوەیەکی زۆر زۆر جوان ئەم مەوزوعە ڕێکخراوە ینی هەر بەشەی مێشک بەرپرسە لە شوێنێکانی ئەگەر لە کتێبە طبیەکانە سێری بکەی ڕسمی ئینسانێکە ئاوا بەش زمانەکەی لەسەرەوەیە و قاچەکەی لە خوارەوە ینی هەر شوێنە و دابین کراوە بۆ هەر شوێنێک لەم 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 بەشانە لەم ئەم بەشە ئاڵۆزەی کە باسمان کرد کە بەرپرسە لە sensory system هەچ مشکلەیەکمان هەبێ ئێمە گونجێ سڕبوونمان تیا دروست بێت جا سڕبوون term ێکی زۆر زۆر عامە یعنی ئەگونجێ کۆمەڵێک شت بێ یا ئێمە دوو جۆ تەسنیفەکرێ بە دوو بەشەوە یاوەکو negative symptom ە یعنی تۆ هەست بە شتەکە ناکەی کە کەسەکە دەستی لیا تۆسەنێکی نەخۆش شەکری هەیە ئەڵێ هەست بە نەعلەکە ناکەم یاوەکو دەست دەیا لە شتێک یاکو قاچ لەسەر شتێ دانا و هەستی پێ ناکە گەرمە ساردە یاوەکو چیمان هەیە positive symptom مان هەیە ئەم کەسانە هەست بە شتەکانەکەن بەڵام ئیحساسەکە ئەگۆڕێ بۆ نمونە دەست لێیانێکە ئەو هەست بە گوشینێکەکە یا بە عکسەوە گوشینێکە و هەست بە ئازارێکی تیژەکە یا وەکو لە positive symptom ەکانە هەنێک کەس هەیە تووشی hyperalgesia بن یعنی چی ئیحساسێکە کە مەفروز نییە ئازار دروستکە ئەم کەسە هەست بە ئازارەکە یا وەکو allodynia ی پێڵن ئیحساسێکە کەم زۆر زۆر سەحیە بەڵام کەسەکە هەست بە ئازارێکی قوڵ قوڵەکە بۆیە بە شێوەیەکی گشتیکەین سەرسڕبوون ئەبێمە جیاکەین و بزانین کامێک لەم جۆرانێ. چونکە بە پێی تەسنیفی دەمارەکان ئێمە کۆمەڵێک دەمارمان هەیە پێیان وترێ small fiber کە زیاتر بەرپرسن لە لە ئازار لەگەڵ گەرمی و ساردی ئەگەێنن و کۆمەڵێک ترمانەی پێیان وترێ large fiber کە ئەمانە fiber ەکانیان گەورەترە و دەمارە ڕاگەیاندن و خێرایەکەیان سەریعترە بەرپرسن لە کۆمەڵێ شتی وەکو proprioception ینی وەزعێتی جسممان وەزعێتی ماسولکەیەکمان ئێستا چۆن ئێمە چاومان نوقابێت ئەزانی دەستمان نوشتاوەتەوە ئەمە پێوتێ proprioception و هەستکردن بە بە لەرینەوە و هەستکردن بەوەی کە ئێمە ماسولکەیەکی جسممان یا ئێمە بە پێودانیشتوین یا هەستاوینە لەسەر پێ هەموو ئەمانە پیانوترە large fiber جا نەخۆشیەکانیش بەپێی ئەم fiber انە تەسنیف ئەکرێ بەپێی هۆکاری نەخۆشیەکانیش تەسنیف ئەکرێ ئەگەر ئێمە تەسنیفی بکەین ئەگەر mechanical cause ەکان حسێب بکەین ئەوانەی کە هۆکاری میکانیکین لە هەر دەمارگیرانێکەوە دەست پێ بکەین تۆ مەسەن لە دەستا ئەوەی کە زۆر زۆر شایع پێوترە carpal tunnel syndrome ی پێڵن ئەم کەناڵی ئێرەمان زۆر جارە گونجێ بگیرێ یا جا بە هەر هۆکارێک بێ دەمارەکە کەیتە ژێر زەختێکەوە جا دەماری بەشەر لە هەر شوێنێکە عەزێتێکی بەربکەیە یا بکەیتە ژێر زەختێکەوە یاوەکو بە هەر هۆکارێکی تر ئەگونجێ لەو شوێنە ئێمە سڕێکمان کاتە بە جۆرێکیانە بەڵێ زۆر باش کاک دکتۆر هەنێک کەس هەیەڵێت تەزوویەک بە قاچمایە یان قاچم مێرولاکە ئەمە شەر پەیوەندی بە سڕبوونەوە هەیە بەڵێ ئێمە هەر ئیحساسێک کە بیکەین مرۆڤ جا چەند سانیەک بخایەنە یاوەکو ئەوەی کە بەردەوام بێ ئێمە هەر بە بە حاڵەتێکی ناتەبیعی حسابیەکەین تاوەکو ئەیسەلمێنین کەم حاڵەتە ناتەبیعی نییە بۆیە زۆر کەس لە وەزعێتێکا جاری وا چوار مشقی دانیشتوی یاوەکو شەوانە خەوتوی دەستە خستۆتە ژێر سەرتەوە خەبەرتە بێتەوە سەرەکی دەستار ئیش ناکە یاوەکو دەستە سڕبوونێکی زۆر زۆری تیاابێ ئەمانە عادەتەن هۆکاری میکانیکی یعنی هۆکارەکە میکانیکیە ئەو دەمارە زەختێکی ئەوەی کە زۆر زۆر شایع ئەگەر لە بەشی سەروی جسمە حسێبیکین لە شەوە زۆر کەسەیە دەستە خاتە ژێر سەریەوە ئەم مەچەکی ئەنوشتێنێتەوە کە مەچەکی ئەنوشتێنێتەوە ئەم کەناڵی ئێرە کە پێوترێ carpal tunnel دوو دەماری ڕئیسی ئەچێت بۆ بەری دەست یەکیان ulnar ئەوی تریان پێوترێ median زۆر جار نەخۆش خەبەری بێتەوە بە ئازار و سڕبوونێکی زۆر ناخۆش هەرونە دەستی ڕێکردەوە پاش ماوەیەک سێرەکەی سڕبوونەکەی چاگەبێتەوە باش جیاوازی هەیە لە نێوان ڕەقبوون و با بڵێن سڕبوونە ینی هەنێک کەس هەیە بۆ ناڵێ ملم ناجوڵێ لەو کاتەیە ئەمە پەیوەندی بەوەیە کە چۆڵێ ئەم ملی ڕق بۆیان ئەو تا سڕی بوونە ئەمەش بە هەمان شێوە پرۆسەی ئازار شتێکە لە مرۆڤە خۆنەویستانە کۆمەڵێک میکانیزمی تر ڕوو ئەگەر کەسێک ئازاری لە شوێنێکا هەبێ ئەگەر بۆ نە بە مل حسێبیکین ئەگەر یەکێک بۆ منە ئینزیلاقێکی ملی هەبێ بە چەند جوڵەیەکی محدد ئازارە لە ملیا دروست بێ ماسولکەکانی دەوری مل خۆیان خۆنەویستانە گرژبوونێ دروست دەکەن زڵدی ئەو جوڵەی کە تۆ یەکیت و ئازارە دروست دەبێ ئەمە کو میکانیزمێک کە کەسەکە پارێزراو بێ بۆیە لە ئەغلەبی حاڵەتەکانە سڕبوون یاوەکو ئازارێک کە ئێمە هەمان بێ گونجە ڕقبوونێک لەو شوێنەیەک دروست بکە کە ئازارەکەی تیا بەڵێ. باشە دکتۆر سڕبوون خۆی بە تەنیا دەکرێت بە نەخۆشیێکی سەربەخۆ حساب کرا یاخود هۆکارە بۆ نەخۆشی دیکە یان نەخۆشی دیکە هۆکارن بۆ ئەوەی سڕبوون لە دەست و پێیەکان ڕووبدات. باش ئەگەر بە شێوەیەکی گشتی بە ئەم شوێنانە تەسنیفی بکەین کاتێ ئێمە کە یینە سە سڕبوونێ بێکەم جابزانانی سڕبوونەکە لە کوێ ڕوئە تۆ مەسەنەن سڕبوونێک کە بەهۆی دەمارێکەوە عەزێتی بوو بێ گیراوی یا بە هەر هۆکارێکی تر ڕووبا ئەو سڕبوونە لە مەودای ڕێگای ئەو دەمارەیە ڕووە ئەگەر بە نمونە لە بەری دەستا باسی ulnar nerve م کرد کەسەکە سێرەکەی ئەم دوو پەنجەی لەگەڵ ئەم پەنجەی لەگەڵ نیو پەنجەیمیان سڕبوونێکی تیا دروست دەبێت ئەمە تا ڕادێکی زۆر تۆ بگەڕێ بۆ هۆکاری ئەوەی کە بۆچی ئەم کەسە ئەم سڕبوونی بۆ تیا دروست دەبێت ئەمە جیاوازە لە یەکێکی تر تۆ مەسەلەن سڕبوونێکی تووشە بێ هەموو دەموچوی تووشە بێت و هەموو یەک لای جسمی تا خوارەوە مە سڕبوونێک کەواتە ئەمە شوێنەکەمان localize ینی ئەو شوێنی کە مشکلەکەی تیا دروست بووە نە لە دەمارەکەیە نە لە نوخاعی شەوکی ئەمە لە مێشکە لە بەری دەموچویش بەرکەوتووە بەعزێ کەسێ تۆ مەسەلەن سڕبوونی تا دروست دەبێت بەس لە لە پێیەکانی هەتاوەکو ئەژنۆی و لە دەستیشی هەتاوەکو مەچەکی ئەمە عادەتەن زۆر زۆر شایع بوو کەسانی کە نەخۆشی شەکریان هەیە یاوەکو نەخۆشیانی تر کە دژەتەنێ دروست دەکەن زەدی ئەو دەمارانە لێ جەنگنەوە جای تر نەخۆشی ڕۆماتیزمیەکانە نەخۆشی شەکری هەر نەخۆشێکی تر بۆ نمونە هەنە کەسێ حاڵەتێکیان تروژەوە پێڵن small fiber neuropathy بۆ ئەو کەسانە سێرەکەی چیەکەی ئازار سڕبوونیان نییە بەڵام ئازارێک لە دەست و پێکانیانە دروست دەبێت زۆر زۆر ناڕەحەتیانەکە لەگەڵیشیانە دەموچاویان سڕابێت یا بۆ نمونەگە کەسێک مشکلێکی لە نوخاعی شەوکیا هەبێ بە پێی ئەو level ەی کە مشکلەکەی بۆ تیا دروست بووە لە خوارو ئەو سێرەکەی مشکلی سڕبوونی بۆ دروست دەبێت دوێنێ من نەخۆشێکم بۆ هاتوو بۆ عادە لە فەقەرەی حوتەمیان ئینزیلاقێکی لە خوار فەقەرەی حوتەمەوە ئەو لایەنی. سڕبوونێکی زۆری تیا لەگەڵیشە هەر سڕبوون نییە چونکە نوخاعی شەوکی بەس دەمارە ڕاگەیاندنی هەستەوەری پیا ناڕوا جوڵەشی پیاڕوا کەسەکە جوڵەشی مشکلی تیا دروست دەبێت و بۆ شێوە هەنێ جۆری سڕبوون هەیە بۆ نمونە گونجێ بەهۆی ئەو ڕەگە ئەو تۆڕە بێ کە لە ملەوێتە خوار و لەو کاتا سێرەکەی سێ چوار بەشی تۆ مەسەلەن لە مێشکا لە ملاگە حسێبیکەی ئەبێ بەپی لێڤڵەکان حسێبیکەی فەقەری پێنجەم و شەشەم و حوتەم و هەشتم سێرەکی نەخۆشەکە بە یەک جار هەمووی ئەوانەی بەرەکەوێت لەگەڵ یان دەستی لاوازە بێ سڕبوونێ لە هەموو دەستیان ڕوئەیە بەم شێوەیە هەنێ نەخۆشیش هەیە بۆ نمونە پرۆسەکە زۆر زۆر لەمە فراوانترەکە ئێمە پێڵێن peripheral neuropathy ینی بەهۆی پرۆسەیەکی ترەوە کە میکانیکی نییە، پرۆسەیەکە بەهۆی نەخۆشی ترەوە ڕوویە. جا لە زمنیانە نەخۆشی گیلێنبێریمان هەیە و نەخۆشیانەمان هەیە کە توێکڵی دەمارەکە هەڵەیە. جا وەکو بە بیرهێنانەوەیەکیش هەنێ دەمار هەیە، دەمار وەکو قەڵەمێک وایە، کرۆکێکی هەیە ناوەکەی و توێکڵێکیشی هەیە. زۆر نەخۆشی هەیە یا بەس لە توێکڵەکە یەگە بە نمونە بینی و نەخۆشیەکەی پێڵەن گیلێنبێری کە لە دوای هەڵامەتەوە یا لە دوای سکچوونێکەوە پرۆسەیەکی مەناعی ڕوویا ئەو توێکڵ هەڵەیە کەسەکە سێرەکی لە خوارەوەی جسمیەوە سڕ ئەبێ ئەجا لاواز ئەبێ هەتاکو کات دەستی وەگوجێ هەر چوارپەلی لە دەست بە هەنێ نەخۆشی تر هەیە ئەیا لە کرۆکی دەمارەکە ئەوانە کە پیانەترێ axonal neuropathy جاوانە عادەتەن ئەو نەخۆشیانە وەکو نەخۆشی شەکرە و نەخۆشی درێژخایەنانەی ترکە لە کرۆکی دەمارەکەیان سێرەکەیم کەسانە سڕبوونەکەیان فەرقی هەیە لەگەڵ یەکێکی تراکە کە بۆ نمونە توێکڵەکەی هەڵیاوە جا بۆیە بەپێی بەپێی جۆری ئەو پرۆسەی کە ئێمە تووشمان ئەبێ جۆری سڕبوونەکانی جەگۆڕێت. کاک دکتۆر ئەو پرسیارە بکەین هەر بەڕاستی دەکرێت چەندێک بخایەنێ ئەم سڕبوونە و جیاوازی هەیە لە نێوان ئافرەت و پیاوە و جیاوازی هەیە لە وەرزەکانە بەنە کاتێک سەرمایەت هەندێک نەخۆشی هەن زیاتر هەستیارترن بۆ کەش و هەوایە بۆ سڕبوونیش هەمان شێوەیە ئێمە بیرمان نەچێتەوە کەوتمان هۆکاری میکانیکی گۆڕانی جەو و وەزعێتی بەشەریش بەنسبەت سڕبوونەوە فەرقەکە بۆ نمونە گەر ئێمە لە ماوەیەکی زۆر دەستمان نەجوڵێنی ئەگونجێت سڕبوونێکی کاتی لەو لەو پەنجانەمەیان لە دەستان دەستمان ڕووبە ئەگەر یەکێک بوون نە بە نۆرگین کە غودەی هەیە ئەوانە کە غودیان هەیە عادەتەن ئاوسانێک لە پەلەکانیانە دروست دەبێت سێرەکی زیاتر دەمارەکان معڕزەکە بۆی کە سڕبوونێکی تیا دروست بێت زۆر نەخۆشی ڕۆماتیزمیمان هەیە وەکو rheumatoid arthritis و ئەم نوعانە عادەتەن کەسەکان بەیانیان کە هەڵەستن ڕەقبوونێکی زۆر لە دەست و قاچیان ڕووە ئەو ڕەقبوونە جاری وایە وەزعێتێ دروستەکە کە زەخت دەکاتە سەر دەماری دەمارەکانی بۆ منە دەستیان یاوەکو لە ملیانە ئەگونجە سڕبوونێکی تیا دروست بێ بەڵێ بە تەئکید ئێمە لە کاتی گەرمایە کەمتر ئیحساسی بە سڕبوونەکەین و لە سەرمایە زیاتر بەڵام هەنە نەخۆشی هەیە بە عکسی ئەمەوە ئیشەکە بۆ منە نەخۆشی MS مان هەیە کە چەند پەڵەیەکە لە مێشکا دروست دەبی و زۆربەی نەخۆش هەنێ حاڵەتیان هەیە کە حەز بە سڕبوونەکەن بۆ زمانیان سڕە بێلایەکی دەموچیان ئەمانە زیاتر لە گەرمایە وایان لێ بۆی لە نەخۆشی بۆ نەخۆشیەکە گۆڕێ ئەکرێت چەنێ بخایەنێ ئەو سڕبوونە بەپێی بەپێی حاڵەتە گۆڕێت تۆ مەسەن هەر ئەگەر یەکێک دەماگیرانێکی بۆ نەمەچەکی هەبێ تێستێکمان هەیە لە عیادەی من بە نەخۆشیەکەی نەڵ ئاوا بکە و پاش دقەیەک سێکی دوای دقەیەک کەسەکە هەست بە سڕبوونێکە هەر ڕێکی کردەوە چاکە بێتەوە بەڵام نا هەنێ نەخۆشی تر هەیە پرۆسەکە گەورەترە لەوە سێرەکی هەموو توێکڵی دەمارەکە هەڵیا ئەو گونجێ شەش مانگ کەسەکە هەست بە سڕبوونێ بکات یا بۆ منە نەخۆشیمان هەیە بۆ بەهۆی کەمی ڤیتامین بی دوانزەوە یا بەهۆی نەخۆشی سفلسۆمانە ڕوە سێرەکی کەسەکە large fiber ەکان بەرەکەون عادەتەن نەخۆشەکە سێرەکی هەست بە سڕبوونێکی وا ناکا بەڵام تەوازنی نامێنێ ئیحساس بەوە ناکا قاچی لە چ وەزعەتێکایە لەسەر ئەرزە ئەمە سێرەکی عیلاجیشەکەی بە سێ مانگ شەش مانگە خایەنێ تا نەخۆشەکە کێتەوە باری ئاسایی بۆی بە پێی ئەو پرۆسەی کە هێمە هەمانە و پێ و نەخۆشی کە تۆتە کاتی سڕبوونەکە گۆڕێ عادەتەن هۆکارە میکانیکیەکان تۆ زووتر چاکە بیت و هەر ئەو وەختەی زەختەکەت لەسەر ئەو شوێنە لابردەوە کەسەکە سڕبوونەکەی باشتر بەڵام ئەو هۆکارانەی تر کە نەخۆشی گەورەترن لەمە و کەسەکە هەموو دەمارەکانی جسمی عەزێتیەکە سەرەکەی خاوتر ئەم نەخۆشیانە چاکە بکەن. باشە دکتۆر باسی کەمی ڤیتامینەکانت کرد کام کانزا و ڤیتامینانە ئەبنە هۆی سڕبوون وە چۆنیش کەسەکە بیناسێتەوە کە ئەم سڕبوونە بەهۆی کەمی کانزا یاخود ڤیتامینێکەوەیە؟ ئێمە یەکێک لەو هۆکارانە کە پێیان وترێت toxic metabolic nutritional cause یانی بەهۆی کەمی یان زۆری مادەیەک لە جسممانە عادەتەن کە زۆر زۆر شایع لە ناو خەڵکا و ئیحساسی زۆر زۆر پێیەکی ڤیتامین دیە کە سڕبوونێک لە پەلەکان لە دەستا لە قاچا لەگەڵ شەتەکبوونێکە کەسەکە هەستی پێەکە لەگەڵ ڤیتامین بی دوانزە. و لە زمنی ئەو ڤیتامینانەی کە زۆر بێت ئێمە هەست بە سڕبوونەکەین ڤیتامین B6ە. عادەتەن زۆر کەسەیە چێ بۆ ڕاضە یاوەکو بە هەرۆکارێکی ترجاری وایە لەگەڵ دەرمانی دژە ڕشانەوەی ئافرەتی دووژیان وەریەگرێ سێرەکەی تووشی ژەهرایی بوونێکە بێ کەسەکە تووشی سڕبوون ئەکات بەڵام نەخۆشی تر هەیە هەنە نەخۆشی ترمان هەیە کە نەخۆشیەکە نا دەرمانەکەی کە بۆ نەخۆشیە وەریەگری ئەگونجێ تووشی سڕبوونمان بکە بۆ منەوە نەخۆ ئەو دەرمانانی کە بۆ بۆ سەرەتان بەکارێن زۆرێک لەو دەرمانانە گونجێ peripheral neuropathy بکە کەسەکە کرۆکی دەمارەکانی عزیەتی بێ سێرەکی وردە سێرەکی کەسەکە پێ لە دەزەیە تەوازنی باش نامێنێ قاچەکانی سڕەبێ بەو شێوەیە. باشە هەر نەخۆشە جەستەیەکانن یان نەخۆشیە دەروونیەکانیش بە هەمان شێوە سڕبوون دروست دەکەن؟ پرسیارەکە زۆر جوان بوو ئاماژە بە شتێکی زۆر باشە لە ئێستا ئەگەر بە شێوەیەکی تەقریبی باسی بکەین لە دە نەخۆشە دوانی کێتە لای ئێمە هیچ هۆکارێ نادۆزینەوە بۆ سڕبوونانی کە باسیەکە و ئەو سڕبوونانی کە دووبارە بوونەوە یان زۆرە و لە شوێنێکیشا نین کە mechanical بێت تۆ مەسەن نەخۆشیە بۆ لا دەڵێ من دکتۆر دقەیە دوو دقە زمانم سڕە بێت سرم سڕە بێ ئەڵی قژم داهێنرا و بەرز بێتەوە بۆ ئێمە زۆربەی حاڵەتەکانە بابەتە دەرونیەکان یەنە ناو مەزوعەکەەوە یەکێک لەو بابەتانە کە پێوترێت دڵەڕاوکێی گەورە یان نۆبەی تۆقین ئەمە زۆر زۆر شایعە نەخۆش زۆر بە ئاسانی توانیان بیناسیتەوە کەسەکە پێتەڵێ خاوبوونێ بە جسم مایە دڵمەکێتە پەلەپەل هەستەکەم ئەمرم ئەجا دوایەوە زمانم سڕە بێ زمانم گۆناکە قژم ئەڵێ داهێنرا و یەکێ دەستی خسۆتە قژمەوە ئەبێ بچمە شوێنێکی قەڵەباڵغ یا جاری وایە کەسەکە ڕاکە یاوەکو ئەقیژێنێ یاوەکو هەنێ نەخۆش هەیە بۆ نمونە بە تەواوەتی هەست ئیحساسێکی مردنی بۆیە و سڕبوونێکی لەگەڵا دروست دەبێت جا ئەم سڕبوونانە عادەتەن ڕێزی هیچ کام لەم localization انە ناگرێت کە ئێمە وتمانە تۆ سەر نەخۆشەکە پێت ئەڵێ وڵا قاچێکم سڕ بووە لەگەڵ زمانمە ئێمە هیچ شتێکی وامان نییە کە تهدیدی کەین بڵێن ئەم کەسە مشکلەکەی لەویایە ئەمە مێشکە یاوەکو نخاعی شەوکی چونکە هەر کام لەم سڕبوونانەی پێشتر باسم کرد ڕێزی ئەنەتۆمی شوێنەکە ئەگرێ یعنی معقولەتی تیا نییە کەسێک مشکلەیەکی هەیە لە فەقەری پێنجە تۆ مەفروزە شانی لەگەڵم ماسولکی ئێری لاواز بێ و سڕبوونەکەش لەم ئاستای بێ یعنی مەجای تیا نیە تۆ مەسەن کەسێک ئەسڕبوونی ئێرەشی هەبێ لەگەڵی شابلە وڵا پەنجە توتی قاچشم بێ کۆسڕەوێ یا زمانیشم کاتە بە نیشانەکە دەرەکەوێت بە نیشانەکە دەرەکەی ئەم شتە عەزوی نییە جەسەدی نییە ئەمە زیاتر بابەتێکی دەروونیە ئێمە لە پاڵ sensory system ە ئێمە شتێکی ترمانەیە کە پێوترێ parasympathetic یعنی sympathetic و parasympathetic کە ئۆتۆنۆمی جسم ڕێگەخە کاتێک ئێمە بە ئیسراحەت لە ماڵەوە دانیشتوین هیچ مشکلێکمان نییە sympathetic ئیشەکە ینی کەسەکەم خەز بە relaxation ەکەی بەڵام ئەگەر لەو کاتایە نەفرێک بێ بڵێ مناڵەکە و سیارەی لێ یا تۆ چیت لێ سێرەکەی ئارەقەکەی تۆ دڵێکێتە پەلەپەل حاڵەتەکە بۆی هەناسە تونگە بێ ڕەنگە زمانیش سڕ ببێ جا بۆیە هەچ هەچ نەخۆشیەک sympathetic ی جسممان بوروژێنێ جا بە هەر هۆکارێ بێت تۆسە نەخۆش هەیە کافاین زۆر وەرەگرێ لە ڕۆژێکا شەش حەو قاوە وەرەگرێ سێرەکی لە ئاخری ڕۆژەکە ئاڵێ احساسی مردنم بووە من گیانم سڕە بێ ئەمە بۆچی لەبەری sympathetic ی جسمی زیاد لە حەدی خۆی وروژاوە کەسەکە هەنێ نیشانەی تیا دروست بووە کە عەزویش نییە دەروونیە ئەحساسی بەو سڕبوونانە کرد. باشە دکتۆر پرسیارەکەم بە دوو بەش ئەکەم کەمیان ئایا سڕبوون لە منداڵدا و لە گەورەدا و دەکرێت وەکو یەک بێت یاخود جیاوازی هەیە لە منداڵدا و دومیش ئایا سڕبوون دەرەجەی هەیە یاخود قۆناغ؟ بەڵێ بەنسبەت مناڵ و گەورەوە فەرق عادەتە مناڵ کەمتر تووشی ئەو نەخۆشیانە بن کە لەبەروی کە مناڵە و عمرێکی وای نەکردووە و بەرکەوتنی لەگەڵ زۆرێک لەو لەو نەخۆشیانە جارێک نییە کە کە ئینسان تووشێ بێ مناڵ کەمتر تووشیانە بێ بەڵام هەنێم هۆکاری بۆ ماوەیی هەن کە ئەو نەخۆشیانی کە پیانەوترێت Charcot Marie Tooth disease و هەنێ نەخۆشی ترمان هەیە کە عایلین و بۆ ماوەین ئەمانە عادەتەن لە مناڵی و دەست پێکە بۆیە لە مناڵا زۆر ئێمە بینین هەموو سڕبوونێکی مناڵ حەقیقیە یانی زۆر بە دەگمە مناڵێک بێ بێ بڵێ وڵا من زمانم سڕە بێ یاوەکو قژم بۆیە هەموو جارێک کە مناڵ هەست بە سڕبوونێک بکە یعنی هۆکارێکی هەیە بێ زۆر بە جدی بۆی بگەڕی ئەغلبی کات لە تەمەنی مناڵیە هۆکارەکەی هۆکاری بۆ ماوەیە ئەو نەخۆشیانە کە بۆ ماوەی و بیزا دێن لە دەمارەکان و نیشانەی تری لەگەڵاتەوە سێ مناڵەکە سێرەکەی ئەو کەوانەی قاچی هینتر بووە ینی فراوانتر بووە سێرەکەی پوزی بە نوعی پوکاوەتەوە یا یا ماسولکێکی دەستی پوکاوەتەوە پێوی دیارە مناڵەکە کەمە فعلەن نەخۆشیێکی دەماری هەیە کە لەو عمرەیە بەهۆی هۆکارێکی بۆ ماوەی تووشی بووە. بەنسبەت قۆناغیشەوە ئێمە پی ئەو جۆری هەستەوەری کە تۆ بەرەکەیە بەڵە قۆناغی هەیە بۆ نمونە گەر کەسێک کەسێکی نەخۆشی شەکرە بێنین ئێمە شتێکمانەیە پێڵێن monofilament ی پێڵێن دەستێکی بچووکە هیدنی بە قاچی نەخۆشەکەی بزانی تا چەندێک ئەچەمێتەوە کەسەکە هەستی پێکا هەنێ نەخۆشی بوون لە سەرەتاوە ئەمە هەست پێکا بردە و دەکەمە بێتەوە تاوەکو ئەگاتەوەی کە کەسەکە هەست بە بە سەرما و گەرمیش ناکا سێرەکەی ئەڵێ وڵا قاچ نای زۆپاوە داناوە سووتاوە هەستم پێ نەکردووە بۆیە ئەمەش پلەی خۆی هەیە بە پێی کە تا چەندێک حاڵەتەکە چۆتە بەرەو پێشەوە و تا چەندێکیش حاڵەتەکە خراپ بۆ لەسەر نەخۆش. دکتۆر مەترسی هەیە و چۆن چارەسەرەکرێ یان چارەسەرێکمان هەیە سڕبوون؟ سڕبوون ئێمە بەپێی نەخۆشیەکە تۆ بێ عیلاجکەی ینی ئەو وەکو چۆن ئەڵین یەکێ سەرێشەی هەیە هۆکاری سەرێشەکەی چیە بێت و شەقیقەی بێ بۆی حلکەی وەرەمێ لەسەریایە بۆی حلکەی ئامان شێوە بەس ئەگەر ڕووبا لە کەسەکە پێویستە ینی خەمی بخوا یان بەڵێ شتی بە بەدەمیەوە؟ تەئکید ئەگەر کەسێک سڕبوونێک بۆ من لە قاچیا دروست دەبێت سێرەکە وەکو خەڵکی تر نییە قاچی ئەم احساسی بە سەرما کەمە بۆ من احساسی بە گەرما کەمە یاکو سێرەکەی لە شتی خشان و هەستی پێ نەکردووە ئەمانە بە جدیە بێ کەسەکە بە جدی وەری بگرێ سەردانی پزیشکی مێشک و دەمار بکات بۆی کە هۆکارەکەی دیاری بکرێت. باشە دکتۆر لەوانەیە خانمانی دووگیان لە کاتی دووگیانیدا جۆرێک لە سڕبوونیان بۆ دروست بێت ئایا ئەم سڕبوونی خانمانی دووگیان شتێکی کاتیان ئەوش بەهۆی نەخۆشیەکی دیکەوەیە؟ لە عادەتەن لە حاڵەتی دووگیانیا ئێمە لەبەرەوەی کە ڕێژەیەکی زۆر ئاو لە لەشی ئافرەتا کۆ بێتەوە بۆیە ئەو شوێنانەی کە معڕزن بۆی کە زەخت بچێتە سەر دەمارەکانمان بۆ نمونە یەکێک لەوانەوەی carpal tunnel بوو کە باسمان کرد دەم دەماری دەستگیرانە یەکێکی تر لەو دەمارانە کە پێوترێ lateral cutaneous nerve دەمارێکە لە لاتەنیشتی ڕانەوە دروست دەبێت ئافرەتی دووگیان ئەمە ئەم جۆرە سڕبوونانیان تیا دروست دەبێت باز ئافرەتی دووگیان هەیە بۆ منە لە قاچیا دروست دەبێت بۆی کەمی ڤیتامین دیەوە یا ڤیتامین بی دوانزەوە بەڵام ئەوی زۆر زۆر شایع ئافرەت کە سکی گەورە بێ ئەم دەمارەش لە ناو منتیقەی حەوزەوە یەتە ناوەوە و زەختێک ئەچێتە سەری ئەوەی کە زۆر زۆر شایعە دەمارگیرانی دەستە لەگەڵ ئەمەی لاتەنیشتی ڕانا کە ئەو ئازارێکی زۆر زۆر بەشی دەتە هەتا زیاتریش سکەکەی گەورە بێ کەسەکە لی خراپە بێ هەتاوەکو مناڵەکەی بێ کە مناڵەکەی بوو تر ئەو حاڵەتیان لێ تێپەڕێ بەڵام ئەگەر نەخۆشەکە خۆی هەرە نەخۆشیمان هەیە زۆر کتوپڕ ڕوئەیانی ئێمە بێت ئەگەر تەسنیفێکی تریش باسکەین ئەگەر هۆکارێکی سڕبوون زۆر hyperacute بوو یانی تۆ مەسەلەن کەسەکە لە ماوەی چەند سەعاتێک بۆ چەند ڕۆژێک حاڵەتەکەی تیا دروست بوو ئەمە مەجای تیانە تۆ شتێکی تر توش بووە پەیوەندی نە بە دووگیانی هەیە نە بە نەخۆشیێکی ترەوەی ئەوەی زۆر زۆر شایع خەڵک لای ئێمە هەڵامەت زۆر بە نەخۆشیێکی ئاسان تێگەیشتۆ خۆی ئاسانە بەڵام کە تێو پەڕانسێرەکەی هەموو مەناعی جسمت تێکەیە یەکێک لەو نەخۆشیانە نەخۆشیەکە کە پێوترێ AIDP پێڵێن ئەگونجێ کەسەکە شەش مانگ لەسەر جێگا بەس ملی ئیش بکە هەر بۆی هەڵامەتێک شۆ توشمانە بێت هەنە نەخۆشی تر هەیە subacute ینی هۆکارەکەی مەوداکەی لە چوار هەفتەوە دەست لە دوو هەفتەوە دەست پێکا تا چوار هەفتە و تا کەمتر لە سێ مانگ ئەمەش کۆمەڵی نەخۆشی تر توشمانەکە ئەگەر هۆکارەکە ئەوانەی کە chronic ن و ماوەیەکی زۆری خایان مەسەن نەخۆشەکە ئەڵێ لەو من چەند ساڵ ئاوام ئەو ئەمیش کۆمەڵی نەخۆشی زۆر زۆرن کە لە زمنیان نەخۆشیە بۆ ماوەیەکان کە ئەگونجێ کەسەکان سڕبوونیان تیا دروستکە بۆی مۆزوعەکە زۆر زۆر گەورەیە یعنی هەر نەخۆشەکان بەس بیان ژمێری لاوانچە 200 300 نەخۆشی دەرچێت کە ئەم حاڵەتانە دروست کاک دکتۆر ئێمە کاتمان تەواو بووە لە کۆتایی ئەگەر شتێک مابێ سەبارەت بە سڕبوون باسی بکەی سپاس دەکەین. لە کۆتاییە سەبارەت بە سڕبوون عادەتەن ئەغلەبی سڕبوونەکان ئەگونجێ نەخۆشی نەبن بە تایبەتی ئەو سڕبوونانەی کە کە هیچ ڕێزێکی ئەنەتۆمی جسمی ئێمە ناگرێ و هەر کاتێکی سڕبوون گەیشتە ئەوەی کە تۆ ناڕەحەت بکات و لە ڕۆژێک زیاتر بخایەنە 24 ساعت باشتر وایە سەردانی پزیشکی بکەیت هەر ئەوە ڕێنماییمان. دەست خۆش خۆش بێ. زۆر سپاس بۆ دکتۆر ڕزگار سپاس حامید بۆ ئێوەش. پسپۆڕی نەخۆشیەکانی مێشک و دەمار کە لەگەڵمان سپاس دەکەین. سپاس سپاس دەکەین بۆ کاک ئێوە، دکتۆر. سپاس بۆ مەمنون. میوانداری.